سڵاوتان لێبێت. دەرووندروستی ئەمجارە باس لە ئینکاری و عینادی مناڵان ئەکەین. چ کاریگەریەک دائەنێ لەسەر جۆری ئەو کەسێتیەی کە لە داهاتووا ئەیان بێت و ئەتوانین وەکو دایک و باوک چ ڕێکارێک بگرینە بەر کە مناڵەکانمان دەرووندروست بن. ئینکاری و عینادی پێداگری کردنی تاکە لەسەر ویست و ئارەزووەکانی خۆی و هەروەها دژایەتی کردنی ویست و ئارەزووی کەسی بەرامبەر. کە ئەم ئینکاری کردنە لە ڕەفتاری کەسەکەیا دەرئەکەوێت، هەندێک جار خۆی لێی بە ئاگایە و هەندێک جاریش بێ ئاگایانە وەکو خوویەک لە کەسەکەیا دەرئەکەوێت. کۆمەڵێک ڕەفتار هەیە کە لە مناڵا دەرئەکەوێت کاتێک ئینکاری و عینادی بە ئەنجام ئەگەیەنن و وە یەک یەک ئەم هەنگاوانە ئەنجام ئەیەن تاوەکو کەسی بەرامبەر تەسلیمیان ببێت. یەکەمیان ئەوەیە کە زیان بە خۆیان ئەگەیەنن، هەنێک لە مناڵەکان ئەکێشن بە خۆیانا و ئازار بە خۆیان ئەگەیەنن لە پێناو ئەوەی دایک و باوکیان تەسلیمیان ببن. لە دووهەمینیا هاوارکردن و جنێویان بە ئەنجام ئەگەیەنن بۆ ئەوەی کەسی بەرامبەر تەسلیمیان ببێت. لە سێهەمینیانا ئەبینین کەسەکە زیاتر توندوتیژی بە ئەنجام ئەگەیەنێت و شەڕ و ئاژاوە دروست ئەکا لەو بارودۆخەی کە تیایەتی. چوارەم هەنگاو ئەوەیە کە شکاندنی کەلوپەلی ناوماڵ یاخود ئەو کەلوپەلەی کە دایک و باوک و بەخێوکەرانی بەلایانەوە گرنگە بە ئەنجام ئەگەیەنێت. ئەچینە لای ڕاپۆرتێک دەربارەی ئەو هۆکارانەی کە دەبێتە هۆی ئەوەی کە مناڵەکانمان ئینکار ببن. بینەرمان بن. ئینکاری لە منداڵدا قۆناغێکە کە ناتوانین خۆمانی لێ لابدەین، بە گشتی هۆکارەکانی بریتین لە. بوونی داواکاری زۆر و نائاسایی لەلایەن منداڵەکەوە. خواست زۆری لە منداڵدا. نەبوونی ئارەزووی ئەنجامدانی ئەرکەکانی. دەربڕینی خواستەکانیان بە شێوازی ناڕاستەوخۆ. کاتێک مناڵ ئەچێتە قۆناغی دایەنگە و باخچە و قوتابخانە زیاتر ئینکاریەکەی بەرچاوتر ئەبێ لەبەرئەوەی ئەو کەسانەی کە لەو ناوەندانەیان کار ئەکەن وەکو ڕاهێنەر و مامۆستا زیاتر هەستی پێ ئەکەن و پەیوەندی ئەکەن بە خێزانەکانیانەوە. بۆ قسەکردنی زیاتر ئەچینە لای مامۆستا شەهلا باباشێخ کە لە ناوەندی شاهەنگ بۆ گەشە پێدانی مناڵان کار ئەکات، باس لە ئەزموونی خۆی ئەکات کە لە ناو پۆلا مناڵێکی ئینکار چۆن ئەتوانێت کاریگەری دابنێت لەسەر بارودۆخی فێربوون و مناڵەکانی دیکە. عینادی چەند جۆرێک عینادیمان هەیە لە علم نەفسا باس کراوە. عیناد هەیە کردوێتی بە خوو، ئەمە زەرەری هەیە، و عینادێکیش هەیە لە تەمەنی 2 بۆ 3 ساڵی، ئەمەیان پێتەڵێ کە مناڵەکەی خۆی بسەلمێنێ، پێتەڵێ ئەڵێ من هەم هەندێ شتێ بێ خۆم بیکەم ئەوەیان. بەڵام عینادێکی تر کە کردوێتی بەخوو، هەم بۆ مامۆستا هەم بۆ ماڵیشەوە بووە بە بابەتێک و ئەم مناڵە بە ئەوێ بە ئامانجەکەی بگا لە ڕێی عینادیەوە، ئەمیان زەرەری هەیە، چونکە کەشی کڵاسەکە تێکەیە و ناوپۆل و دەبێتە هۆکارێکیش بۆ شڵەژانی لە ناو کڵاسە، و هەم لە بابەتی بۆ نمونە ئەبێتە ڕێگری بۆ وانەکە لە بابەتەکە بێ، یعنی کێشە دروستەکە لە ناو کڵاسا و هەر ئەوەنە ڕێگەی بڵێن ڕێگەی لە بابەتی ڕۆژانەی دووانەکەشمانەگرێ، ئەبێتە شڵەژانی ناو کڵاس، کەشی کڵاسەکە بە عام تێکەچێت. عینادی لە مناڵا چۆن دروست ئەبێت و لە چارەسەرکردنا ئەتوانین چ هەنگاوێک بنێن؟ ئەچمە لای بەڕێز فەرهاد ئەحمەد جاف کە ماستەریان هەیە لە دەروونناسی مناڵان و بەتایبەتی مناڵانی خاوەن پێداویستی تایبەت. سوپاس بۆ قبوڵکردنی میوانداریەکە. پرسیارەکەمان بەوە دەست پێ ئەکات کە عینادی و ئینکاری لە مناڵا چۆن دروست دەبێ؟ بەڵێ. وەکوی کە بڵێن لە ناو کۆمەڵگاکەمان ناباو بێت ئێستا هەستی پێ بکرێت، هەندێک جار ئەڵێ ئەمە هەم منداڵە هەر لە دایک بوار عیناد بووە، یعنی وەکوی کە خۆی پێ کۆنترۆڵ ناکرێت، ئەیداتە پاڵ ئەوەی کە ئەڵێ لە دەستی منا نییە و هۆکارەکە من نیم، ئەیخاتە. کەواتە. بڵین هەر تۆمەتێکی بۆ دۆزێتەوە ئەڵێ فڵای خەتای فڵان بۆ یاخود هەر لە مناڵی هەر لە دایک بووە یان لە باوکێ چێ یان لە دایکێ چێ. یانی ئەوانە وەکو کە قسەیەکە بۆ پاساوێنانەوە خۆی بەڵام عینادی لە ژینگەوە وەرەگیرێ یانی شتێکی شتێک نییە ویراسی کەسەکە ویراسی بێت و کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە بڵێ کە عینادی بێ بەڵام هەندێک توێژینەوە هەیە ئەڵێ کە ئەو کاتی کە بۆ منە منداڵ لە سکی دایکایەتی هەندێک جار هەیە هۆرمۆنەکان کاریگەری ئەکاتە سەر بۆ منە گەشەی هۆرمۆنەکانی منداڵەکە بەڵام ئەوە ڕێژەیەکی زۆر کەمە کە بە شێوازێک نییە کە بڵێن ئەوش هەر دووبارە ژینگەکەیە کە ئەو منداڵی تیا گەورە بوو بەڵام بە شێوازێکی گشتین کەواتە عینادی لە ژینگە بە تایبەتی ژینگەی دایک و باوک لە خێزانەوە وەرگیرێت وەکو تەمەنەکەش حسابی بۆ بکەین تەمەن عادەتەن منداڵ لە ساڵی یەکەم تاوەکو ساڵ و نیو ئەوانە عینادی وەرناگرێت و کەمتر ئەکەوێتە ژێر کاریگەری ئەوە چونکە هەستەکانی بە تەواوەتی گەشەی نەکردووە بەڵام بە ئەوەی کە زاناکان و ئەوانی بواری دەروونناسی تیۆرەکان بۆ منە لە سێ ساڵی تا پێنج ساڵی تا پێنج ساڵ و نیوی بە قۆناغێکی زۆر گرنگ دانێن بۆ ئەوەی کە منداڵەکە ئایا کەسایەتی بونیاد بنێن و ئایا بێتە کەسایەتیەکە کە عینادی تیا پەروەردە بوو بێت کەواتە عینادیەکە ئەبێ لەو عومرەیا کۆنتڕۆڵ بکرێ. بەڵێ بەڵێ بێگومان. یانی گەر کۆنتڕۆڵ نەکرێت دواتر ناتوانرێ بەرەو باش بوون ئەکرێت بەڵام زەحمەتترە یانی ئەگەر بۆ نمونە شتێک هەر کەرەستەیەکی خاو بێت لە سەرەتاوە ئەو چۆن ئەو شکڵە ئەو شێوەی کە ئەمانەوێت دروستی بکەین ئاسانترە وەک لەوەی کە بۆ منە تەمەنی گەشتە 12 ئەگینا بگاتە 20 ساڵیش شێوازی کۆنتڕۆڵکردن و چارەسەر و بەرنامەی تایبەتی هەیە بەڵام بێگومان کاتی زیاتری ئەوێت بەڵام لە سەرەتاوە شتەکە سروشتیە وەک ئەوەی کە مرۆڤ کە تەمەنی ئەگاتە سێ ساڵی لە منداڵێکە هەستی عینادی بۆ دروستە بێت لە ڕووی چیەوە لە ڕووی کە هەستەکە هەستەکانی گەشەی کردو و ئەوێ سەربەخۆی خۆی وەرگرێت بە تایبەتی لە چوار ساڵیە. بەڵێ لە دوای سێ ساڵیوە تا پێنج ساڵی لەو بەینە یەعنی زۆر لایەن ئەگرێتە بەر یەعنی بۆ منە لە شێوازی خۆراک بە دەرەجەی یەک یەعنی بیانوو ئەگرێ ئەڵێ ئەم خۆراکە ناخۆم ئەم خۆراکەم حەز لێ نییە ئەم خۆراکە بەم شێوازەی بیانووی لێ ئەگرێتەوە و کاتەکانی خو نان خواردن یەعنی بۆ منە هەموو ڕیتمی بۆ منە ئەو کورد لە کوردا هەیە بۆ من سێ ژەم نان ئەخوات و نیوەڕوانە کاتەکە ئەبینی ئەو کاتەکانی تێک ئەیا بەسەریەکە ئەمە جۆرێک لە عینادی کە لە مناڵەوە لە شتێکی سادەوە دەست پێ ئەیەوێ بڵێ من خۆم قەرارەیەم کەی نان بخۆم. بەڵێ یەعنی ئەڵێ من یەعنی بینی لەگەڵ دایک و باوکەکە لەگەڵ ئەندامەکانی خێزانە نایەتە سەر سفرە بەڵام دواتر داوای نانیش ئەکات. کەواتە هەستی سەربەخۆیی ئەمە ئاساییە و سروشتییە. بەڵێ بەڵێ لە هەموو کەسێکا هەیە. کەواتە ڕێنمایی بەڕێزتان بۆ دایک و باوکان چۆن بتوانین ئەم هەستە سروشتییە بە جۆرێک بێت کە نەبێتە هۆی عینادی لە مناڵ یانی مناڵەکەمان باوەڕی بە خۆی بێ هەستی سەربەخۆیی هەبێت بەڵام نەبێ بە عینادی. بەڵێ ئێمە هەستی سەربەخۆیەکان ئەبێت لە شتەکانا بێت کە وەکو حەزەکان و وەکو ئایندەی کە خۆی بنیات بنێ بۆ نمونە ئێمە عینادیەکان ئەگەر لە منداڵا سێ هۆکاری سەرەکی کە ڕۆژانە دووبارە ئەبێتەوە هۆکارە بۆ زیادبوون یا کەمبوونەوەی عینادی ئەمانە پەیوەندی بە سەربەخۆییەوە نییە یەکەمیان کاتەکانی خەوت خواردن و جۆری خواردنەکان. یەعنی ئەمە ناکاتە سەر بەخۆی بڵێ ئەم منداڵە بەمێ متمانە بەخۆبوونی زیاد ئەم خواردنە بخوا متمانە بەخۆبوونی کەم ئەبێت ئەمە کاریگەری کەوتۆی نییە ئەمە بەڵکو ئەبێ منداڵ ڕابێنێ لەگەڵ سیستەمێکی کاتە بڵێ ئەمە کاتی نان خواردنەوە پێویستەکە لەگەڵ ئێمە نان بخۆیت ئەمە وای لێکە عینادەکەی کەم کەواتە کۆمەڵێک بابەتی جێگیر ئێمە وەکو دایک و باوک ئەبێ دەسەڵاتمان هەر هەبێ بەسەر مناڵەکە نەوەکو دەسەڵاتی ئەوان زۆرتر ئەو کۆنترۆڵکە بەداخەوە ئەڵێن یانی بۆ من ئێستا منداڵەکە خەریکی مۆبایل و ئایپادەکە ئەبێت و لەگەڵ دایک و باوکەکان نان ناخوات و یان دایک و باوکەکەش زۆر زۆر لای ئاساییە بەڵام ئەمە دواتر سەرەکیشە بۆ جۆرە لە عینادی دووەمیشان بۆ منە جلوبەرگ وەکۆی کە ڕۆژانە بۆ من ئەم کەسە خۆی ئەگۆڕێت یان کوڕە ئەبێ ڕاستە هەڵبژاردن ئیختیاری ڕەنگەکان بدەین بەڵام بنی جۆری جلوبەرگەکان ئەم منداڵە نازانێت کام جلوبەرگە بۆی گونجاوە. بە تایبەتی زۆر جار حەزەکەن پێڵاوی تاکەوتاک لە پێ بکەن یان بە جووتێک نەعلەوە ئەیەوێ بچێت بۆ بۆ دەرەوە یا بۆ شوێنێکی گشتی بێ یا هەن کە بینی ئەمە جۆرێکە لە هەندێک جاری عینادیە بۆ مەبەستی سەرنج ڕاکێشانی دایک و باوکەکە و بێوێ کە من خۆم بڕیارەدەم نەکەوێت تۆ بەڵام ئەم شتانە پێویست ناکا یانی کاریگەری کەوتووە نییە کە لە سەربەخۆی منداڵە و بڵێ ئایندەیەکی باشتر و متمانە بەخۆبوون ئەمە ئەبێ تۆ یاسایەک دەبێ یاسا جیاوازە لەوەی کە منداڵ سەربەخۆ بکەی منداڵ سەربەخۆ ئەکەی لە هەڵبژاردنی ڕەنگەکەیە ئەڵێی تۆ شینت حەز لێیە سوورت حەز لێیە ئەمە سەربەخۆییە بەڵام تۆ کام جۆر جلە لەبەرەکەی ئەمەیان یاسایە بەپێی ئەبێ بۆی گونجاویەکەی کە هەیە بەڵێ زۆر باشە. خاڵێکی تریشیان کاتی خەوتن کاتی خەوتن یەکەم شت ئەوەیە کە منداڵ ئەمە سەربەخۆیی نیە بڵێی منداڵەکە بە ئارەزووی خۆی کەی بخەوێت 12 ئەخەوێت ئەبێ تۆ یاسایەکی بۆ دابنێی ئەگەر ئەم سیانەت کۆنتڕۆڵ کرد ئەتوانم بڵێم 60% عینادی منداڵت کۆنتڕۆڵ کردووە. ئایپاد و مۆبایلەکەش کۆنتڕۆڵ ئەبێ؟ بێگومان یانی ئەمە هۆکارێکە بۆ تۆ کە کاتی نان خواردن هات کاتی خەوتن هات بڵێ ئایپاد و مۆبایلەکە لابە ئەمە هۆکارێکە بۆ کەم بوونەوەی عینادیەکە وایە. کەواتە عینادی ئەم سێ خاڵەی لێ بەدەرکە ئەوانی کە ئەچێتە بواری عینادی و ئەمانە بچێتە بواری یاسا خێزانیەکانەوە. یاسا خێزانیەکانە. باش بەشێک لەم عینادی و ئینکاریە ئەگوازرێتەوە بۆ ئەگەر لە باخچە بێت یان لە دایەنگە بێت یاخود ئەگەر لە خوێندنگە بێت. ئەمەیان چۆن کاریگەری دائەنێ؟ ئایا ئەم مامۆستا و ڕاهێنەرانەی کە لەو ناوەندانەن چۆن ئەتوانن یارمەتی ئەم مناڵە بەن لە باشتر بوونا؟ بەڵێ خۆی ئەم بۆ منە ناوەندەکانی فێربوون و فێرکردن کە بۆ منە منداڵ لە ژینگەکە جیاوازەکانەوە لەوێ بێ هەندێ جار منافەسە لە نێوان منداڵەکانە دروست ئەبێ بەتایبەتی لە قۆناغی پۆلی ئەگەر لە قوتابخانە بڵێین پۆلی یەک و دوو زۆر ئەمەش بەدی ئەکرێت لە دایەنگە و ڕۆزەکانی شانانە بەدی ئەکرێ و ئەم ئەم منداڵە باسی سەربەخۆیەکانی خۆی ئەکات لە لای منداڵەکانی دیکە ئەڵێ من بە ئارەزووی خۆم مۆبایل بەکارێنم بە ئارەزووی خۆم جل ئەپۆشم بە ئارەزووی خۆم ئەچمە دەرەوە بە ئارەزووی خۆم پارە خەرج ئەکەم منداڵەکانی دیکە چاو لەمە کەن ئەچنەوە بۆ ماڵەوە ئەبینی بۆ منە دایک و باوکی ئەو ئازادی کە داویانە بە هاوڕێکەی بەمیان نەداوە ئەم مەجبورە عینادیەکان هەندێک جار هەیە بە هەمان شتی ئەو هاوڕێکەی کە بۆی باس کردووە هەندێک جارێ بە پێچەوانەوە سوچ شکاندنە، تێکدانی ماڵە یا کەرەستەکان ئەجوڵێنێت ڕێک ئەیدۆزێتەوە ئەم دایکە ئەم باوکە بەچی ئیزعاج ئەبێ ڕێک ئەو ڕەفتارە ئەنجامەیە بۆی. بەڵێ کەواتە ئەبینی ژینگەی پەروەردەکە ئەمە هۆکارێکە هەندێک جارێ بۆ گواستنەوەی چۆن بوارە سلبیەکەی عینادی بەڵام پێویستەکە لێرە ئەو بەڕێزانە ئەو مامۆستایانە ئەو دادانەی کە لە ناوەندەکانی فێربوون و فێرکردنان هۆکارێک بدۆزنەوە بڵێ ژینگەکان جیاوازە و وا لە منداڵەکان بکەن کە ئەو کەسانەی کە سەربەستێکیان هەیە بڵێ ئەوە یاسای ماڵ خۆتانە تۆ بێ لە ماڵ خۆتانە جێبەجێی کردو نابێ لێرە باسی بکەی یانی ئەوان تۆزێک کۆنتڕۆڵیان بکەن نەک ئەوەی کە منداڵەکە بە شێوازێک لە شێوازەکان بیگوازێتەوە بۆ ماڵی خۆیان بەڵام بەداخەوە زۆرینەی خێزانەکان ئەو ئازادیە لە ڕادەبەدەرەیان ئەیەنێ کە مناڵ عادەتەن خۆی بەراورد ئەکا زۆر باشە ئەگەڕێمەوە لای مامۆستا شەهلا بزانین لە ناوەندی فێربوونا ئەو خۆی چی بەکار ئەهێنێت بۆ کۆنتڕۆڵ کردنی ئینکاری و عینادی مناڵ. بە پێی تەجروبە و ئەزموونی ئیشی خۆم لە ماوەی ئەم چەند ساڵی کە لەگەڵ مناڵە کارەکەم چەند جۆرێ عینادمان هەیە بۆ عینادمان هەیە ناڵم فەسلەجیە ئەوە بۆ حاڵەتی تایبەتە زیاتر و ئەو جۆرێکی کەشمان هەیە کە ناڵم شەڕەنگێزیە کرێتی بەخۆ ئەویان مناڵەکەیان مەلای خۆمەوانێ یان ئەگەر زانیمان یان پاداشتێکی معنەوی پێڵم ئەگەر ئەم ڕۆژ ئەو ڕفتارە نەکەیت لە هەمان لە پاداشتێکی معنەوی تێکەم و نێرم بۆ وێنە کێشان بۆ ژووری وێنە کێشان چونکە من لێرە ژووری وێنە کێشانمان یان ئەو نێرم بۆ وەرزش بۆ یاریەک یان لەگەڵ هاوڕێیەکی هەستەکەم زۆری خۆشەوێ ئەڵێم ئەڵێم لەگەڵ ئەو هاوڕێیە تا پاداشتەکەم چی بۆ فڵانە یاری یان بۆ فڵانە بابەت بابەتی کێینێ بۆ ئەوەی کە زانی خولیایەتی لە ڕێوە و ئەگەر زانیشمان عینادیەکەی بەردەوام بوو ئەوا لەگەڵ ئیدارەکەی خۆمانە contact ەکە لەگەڵ مامۆستاکە دایک و باوکە و پلان دانین بەپێی ئەو پلانە هەوڵێن عینادەکەی چارەسەر بکەین. بەشێکی زۆر لە توێژینەوەکان ئاماژە بەوە ئەدەن کە ئەو منداڵانەی کە ئینکارن ئاستی زیرەکیان زیاترە لە منداڵانی دیکە و لە گەورەییدا دەتوانن ئاستی دەرامەتی بەرز بەدەست بێنن. لە توێژینەوەیەکدا کە لە ساڵی 2016 لە Journal of Gerontology بڵاوکراوەتەوە، 77% ی منداڵ و 66% ی دایک و باوکان ئەوەیان خستووەتە ڕوو کە شێوازی ڕەفتارکردنی باوان زیاتر پەرە ئەدا لە ڕەفتاری ئینکاری منداڵ. ئەگەڕێمەوە لای بەڕێز فەرهاد. بەو پێیەی کە مامۆستا شەهلا باسی کرد خۆی کۆمەڵێک ڕێکار ئەگرێتە بەر لەناو ئەو ناوەندەی کە کاری لێ ئەکات. بەڕێزتان وەکو پسپۆڕێک لە بواری دەروونناسی مناڵانە پێشنیاری چی ئەکەن بۆ دایک و باوکان کە ئێستا بینەری بەرنامەکەن چۆن بتوانن عینادی و ئینکاری مناڵەکانیان کۆنتڕۆڵ بکەن؟ بەڵێ. عینادی و ئینکاریەکان وەکو ئەوەی کە شتێک نییە کە بڵێی لە منداڵی منا بوونی نییە، لە هەموو منداڵێکا بوونی هەیە و شتێکی سروشتییە، بەڵام ئیتر ڕێژەکەیشی هەیە. بە هەمان شێوە با ئێمە یەک شتیش ئاماژە پێ بکەین، هەموو عینادیەکیش خراپ نییە، عینادیش سوودی هەیە، وەکو ئەوەی چۆن تووڕەیی زیانی هەیە و سوودی هەیە، ترس سوودی هەیە و زیانی هەیە، بە هەمان شێوە عینادیش هەیەتی. عینادیەکان هەندێک جار هەیە ئەو شتانەی کە داکۆکی لێ ئەکا، لەوانەیە ژینگەی دایک و باوک لە ژینگەیەکا پەروەردە بووبێ کە هەندێ شتی باوەڕی هەڵە لە خۆیا چەسپی بێت کە ئەیەوێ بەسەر منداڵەکەیا جێبەجێی بکا، بەڵام منداڵەکەی دێ ئەزانێ کە ئەم بوارە ڕاستە و لە ژینگەکەوە و لە چواردەورەکەی وەری گرتووە، پێداگری ئەکات لەوەی کە ئەم شتە بۆی ئەنجام بدرێت. بەتایبەتی ئەم جیلەی ئێستا کۆمەڵێک داواکاری هەیە کە لەوانەیە دایک و باوکەکان. یانی بینی لە کۆمەڵگەکانە بۆ من لە. سەردەمەکانی پێشووترا نەبووە بین دایک و باوکە لانی تەقەبولی ئەوە نەکات و قبوڵی نەکا بڵێ ئەم شتە ئەم گۆڕانکاری لە بە تایبەتی کە ڕەئی خۆیان دەرئەبڕن. بەڵێ یانی ئەمە کە ڕەئی خۆی ئەڵێ من وا پەروەردە بووم منداڵەکەشم وا پەروەردە ئەکەم ئەبینی هەندێ جار هەیە منداڵ عینادی دەکات کەواتە ئەم عینادیە وەکوو لایەنەکان ئەبینی هەندێ جار هەیە منداڵەکە لەسەر حەق ئەمە وای لێ ئەکا پێداگر بێت و متمانە بەخۆبوونەکانی زیاد بێت بەڵام بە مەرجێ ئەگەر دایک و باوک منداڵێک بۆ منە هەموو دایک و باوکێک زانن منداڵەکەی عینادیەک لە شێوازێک عینادی کردووە یانی با یەکسەر بڕیار نەدا بڵێ نابێت بیکە یاخود بیکە با بیری لێ بکاتەوە ئایا بۆ تەمەنی ئەم گونجاوە بۆ ئەم سەردەمەی ئەم گونجاوە یاخود ئەوەی بە شێوازێ لە شێوازەکان لە کەسێک بپرسێ لە دایک و باوکێکی دیکە لە خزمێک لە پسپۆڕێکی ئەو بوارە بپرسێ بزانە ئایا ئەم جۆرە عینادی منداڵەکەی ئاساییە یاخود نا بە گوێی بکات یاخود نا ئەمە هۆکارێکە کە بۆی کە عینادیەکان چونکە هەندێک جاری با ئەوە بڵێن عینادی منداڵەکان لەسەر حەقە بەپێی ئەم سەردەمە کە ئێستا تێکەوتوین. Okay. بەڵام ئەتوانین بڵێن بەشێک لە عینادی کردنی ئێمە وەکو دایک و باوک زیاتر مناڵەکەش عینادتر ئەکات؟ بێگومان یانی یانی ئەو عینادە ئینکارە ئەڵێ من نایەمە دەرەوە نان ناخۆم مۆبایلەکەم بەرێ و دایک و باوکەکەش ئەگەر هەر عینادی بکا بڵێن نەخێر نابێت. ئەمە عینادیەکەی زۆرتر ئەکا ئێ بەس بەڵام ئەوە ڕێگەیەکی کۆنتڕۆڵ کردنیشە کە تۆ تەسلیمی نەبیت چۆن ئێمە ئەمە بکەین کە بە عینادی نەشکێتەوە. بە عینادی کردن چۆنە یانی بۆ نمونە گریمان منداڵەکە دای مۆبایل و ئایپادەکەی کردو دایک و باوکەکە ئامادە نین بیدەنێ ئەبێ کاتێکی بۆ دەرخان بکەن یانی لە کاتەکە گریمان ئێستا منداڵێکە تەمەنی پێنج ساڵە داوای مۆبایلەکەی کردووە ئەڵێ بماندەرێ دایک و باوکەکە ئامادە نین بیدەنێ ئەم منداڵە چێکا پەنا بۆ کۆمەڵی شتە بات وەکو عینادیەکە ئەمە داوای داوای کردووە نایانتەوێت بە قسەکردن بە چی ئەکا دەنگ بەرزەکاتەوە ئەمە قۆناغەکانیەتی یانی تەقریبەن بڵێن بە شێوازێک یەک شتی ئەمەیە دەنگ بەرزەکاتەوە یعنی بۆ منە ئەڵە پرداخی ئەڵە پرداخی ئاوم بۆ بێنە تۆزە بە تووڕەیەوە یعنی شتەکان ئەکات دوای ئەوە بۆ منە هەندێک جارێ منداڵەکان بە گریان بۆ منە گریانێکی چۆنڵی تیمساحیانەیە و هەروەها بە دەنگێکی نزمە. هەنێ جاریش زۆر لە ڕاستی ئەچێت یانی عاتیفەی دایک و باوک ئەجوڵێ. عاتیفەی دایک و باوکەکە هەندێ جارێ لە کەوتە گریانەکە ئەڵێ بەس گوێم لە دەنگی نەبێ داواکاریەکە بۆ جێبەجێ ئەکەن. ئەم منداڵە لەوە فێری عینادی ئەبێت. عینادەکەی زیاتر ئەبێت. کەواتە تەسلیمی ئەو داواکاریانەی مناڵەکانمان نەبین کە بە گریان و هاوار و توندوتیژی. داوای ئەکەن کەواتە یەکەم هەنگاو تەسلیم نەبوونیەتی ئێ بەڵام کە تەسلیمیشی نابن زۆربەی دایک و باوکان ئەڵێن ئێمە هیلاکین مێشکمان ئەتەقێ بەدەست قاووقیژیانەوە بەدەست شت شکاندن و هاوارکردنیانەوە چەنێک ئەخایەنێت ئەمە بۆ هەموو مناڵێک؟ وەک ئەوەی کە شتێکی نۆرماڵ و گشتی وەرگیرابێت بۆ منداڵەکان لە قۆناغی یەکەما تەنها بە قسەیە لە قۆناغی دووەما گریانێکی چۆنڵێ دەنگێکی نزمە وە پێویستەکا ئەم داواکاریە ئەگەر قەرارە نەیەنێ پێویست ناکا بیەنێ ئەگەر قەراریشیان دا کە بیەنێ نابێ لەبەر گریانەکەی بیەنێ چونکە لەبەر گریانەکەی پێیان دووبارە بۆ جاری داهاتوو دووبارە ئەکاتەوە ئەگەر بۆ قۆناغی سێیەم دووبارە هەمان گریان بە دەنگی بەرزتر دووبارە ئەکاتەوە هاوارکردنەکان بە هەمان شت بە دەنگی بەرز ئەمەیان تەقریبەن پێنج بۆ هەفتەیەکە خایەنێت ئەم منداڵە. پێنج ڕۆژ بۆ هەفتەیەک. پێنج ڕۆژ بۆ هەفتەیەکە خایەنێت کە لەسەر ئەم شێوازە بەردەوام بێت. کەواتە پێنج ڕۆژ بۆ هەفتەیەک ئەبێت تەحەمول بکەن دایک و باوکەکان. تەحەمول بکات ئەوەی کە ئەو کردارە ئەنجام نەدات. لە دوای ئەمە ئەگەر دایک و باوکەکە تەحەمولی کرد ڕێگەی تر بەکارئەهێنێت. وایە. یەعنی پەنا ئەباتە بەر ئەوەی کە شتەکانی ماڵەوە بۆ نمونە خەنەفەکانە شوێنەکەی ئەجوڵێنێ تەلەفزیۆنە یاخود کەرەستەکانی سەر مێزەکانە بینی پەنا ئەباتە بەر ئەم شتانە. ئەگەر توندوتیژی زۆری تیا بوو مەسەلەن زۆر جار ئەبینی مەسەلەن تەلەفزیۆنێک ئەشکێنێ بای مەبلەغێکی زۆر یان شتێک لە سەیارەکە یانی ئەگاتە توڕەییەکی زۆر لەو کاتەیا چی بکەین چونکە لەو کاتەیا یەکسەر تەسلیم ئەبن دایک و باوک. ڕاستە خۆی هۆکاری توڕەییەکەشی شێوازی دایک و باوکەکەی ئەبێ پێش ئەوەی کە توڕە بێت شێوازی هادئکردنەوە، شێوازی ڕێنمایی کردنەکەی بزانێت کە چۆن چۆنیە. یەکێک بۆ ئەگەر بە کورتی باسی شێوازی توڕەیەکانی بکەین یەعنی یەکێک لە کاتی توڕەییەکانە کاتێک کە منداڵەکە توڕە بێ بەداخەوە ئەڵێن دایک و باوکی ئێمە بە دەنگی بەرزتر جوابی ئەداتەوە ئەبێت بە دەنگی منداڵەکە نزمتر جوابی بەیتەوە ئەمە وا ئەکات توڕەی منداڵەکە کەم بێتەوە. ئەتوانین بڵێن بەو جۆرەی کە مناڵەکە هەست نەکات ئەم دایکە توڕە بووە چونکە گەر بزانێت توڕە بووە هەوڵی زیاتر ئەیا توڕەیەکەی بگەیەنێتە ترۆپک بۆی تەسلیمی ببێت. بێگومان یانی کە وەکو بزانێت دایکی توڕە بووە ئەو مەبەستی ئەوەیە دایکی توڕە بکات و داواکاریەکەی بۆ جێبەجێ بکات کەواتە ئەگەر. کەواتە نیشانی بەی توڕە نیم. بەڵێ ئەبێ خۆت بە شێوازێ دەربخا کە توڕە نییە و ئەمەش کە توڕە نەبوو لە ناخەوە منداڵەکە ئەڵێ کەواتە ئەم ڕێگایەش کاریگەری نەبووە کەواتە توڕەیەکەشی کەمتر ئەبێتەوە کەواتە گوێ نەگرتن منداڵەکە یان بە شێوازێ لە شێوازەکان کە دایک باوکەکە گوێ بۆ منداڵەکەی دەگرێ ئەبێ بە شێوازێ بێ کە بە شێوازێکی هادئ قسەی لەگەڵا بکا و نزیک بێتەوە لێی یانی بۆ ئەوەی کە منداڵ توڕە نەبێ دایک و باوک نابێ لە دوورەوە بڵێ ئەو شتە بکە ئەمە بکە لە دوورەوە کاریگەری و منداڵەکە هەست بە توڕەیی و بێزاری و ئیهمالییەک ئەکات. پێویستەکە لێی نزیک بێتەوە و ئەگەر ئەزانێ لە حاڵەکاتی پێشەوەی توڕە بووە لە باوەشگرتنی مناڵ زۆر زۆر گرنگە بۆ کەمکردنەوەی توڕەیی منداڵ ئەمە یعنی وەکو ئەوەی پەیامێ بۆ دایک بە هەست دەکەی کە منداڵەکە پێشەوەی توڕە بێ بگاتە شت شکاندن بگاتەوەی کە یعنی کارەساتێک بەسەر خۆیان بەسەر کەرەستەکانی چواردەریا بهێنێ لە باوەشگرتن یەکێکە لە خاڵەکان کە زۆر زۆر ئیجابیە بۆ کەمکردنەوەی توڕەیی منداڵ لە هەر تەمەنێکا بێت. ئەتوانین بڵێن هەستی ئیتمینانی بۆ دروست ئەبێ منداڵەکە و هەست دەکا دایکی خۆشی ئەوێ. یەک کێشەی ترمان هەیە ئێمە زۆر جار ئێستا لەوانەیە دایکەکان بڵێن ئێمە ئەمە تەتبیق ئەکەین باوکی لێمان تێک ئەیا برا گەورەکەی لێمان تێک ئەیا چۆن ئەم هاوتاییە دروست بکەن؟ بەڵێ یەعنی هەموو شتێک هەماهەنگی هەبێت لە نێوان دایک و باوکا وەکو چۆن بۆ نمونە ئەگەر دوو سەیارە بە تەنیشتی یەکا ئەڕۆن بەسەر جادەیەکا ئەگەر بۆ نمونە یەکێکیان بۆ منە گریمان سایەقی باش نەبێت و وەکو لایەنەکەی ئەگەر بێتە سەر side ی ئەم ئەبینی سایەقی هەردووکیان تێکچێ ڕێڕۆشتنی هەردووکیان تێکەچێ ئەگەر خێزانیش بشوبێنین بەمە ئەبینی دایک و باوکیش بە هەمان شێوازە دوو سەیارەن لەسەر یەک جادە ئەڕۆن. پێویستە کە هەر یەکەیان بە side ی خۆیان بڕوات و هەردووکیان یەک ئامانجیان هەبێت. کەواتە هەر یەکێکیان لادانیان و گوێنەگرتن بۆ داواکارییەکانی ئەوی کە مەبەستمان هاوسەرەکانە، ئەمە هۆکارە بۆ ئەوەی کە منداڵەکەیان ئەم هەلە بقۆزێتەوە، بۆ نمونە داواکارییەکی لە دایکی کردووە بۆی نەکردووە دەچێت بۆ لای باوکی. لەو کاتە ئەڵێ باوکم زۆر جاریش باوکەکان پێیان خۆشە ئەڵێ زیاتر منی خۆشەوێ، نازانێت. هەموو جارێ بۆ نمونە دایکەکە لە ماڵەوە لێی توڕە بووە باوکەکە بە عەلاگەی پڕەوە یەتەوە ئەڵێ باوکەکەم خۆشەوێ. لە کاتێکا زۆرینەی دایکەکانیش ماندووترن. دایکەکان بێگومان یانی ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە ئەبینی ئەم دوو شتە بێک ئاڕاستە ناڕوا یەکەم شت ئەگەر عینادیەک لە شتێکام لە منداڵەکەیانا بۆ منە لە داواکردنی هەر شتێکا پێویستە کا پێش ئەوەی منداڵەکە ڕێنمایی بکەن دایک و باوکەکە خۆیان ڕێک بکەون کە چی مەبەستیانە وە چۆن وە چ کاتێکیش بەکاری بێنن وە چ کاتێ بیەنێ وە چ کاتێ بتوان هەڵسوکەوت وە ئەگەر ڕەفتارێکی کرد هەردووکیان چۆن یەک ئامانجیان هەبێ لە شێوازی وەڵامدانەوە قسەکردنیان. وە بەتایبەتی لەو مناڵانەی ئەم کێشەی دروست ئەبێ کە دوای ساڵانێکی زۆر لە دایک بوون یاخود تاقانەن بۆیە ئەگەڕێمەوە لای مامۆستا شەهلا بزانین ئەو لەو پۆلەی کە تیایەتی چۆن ئەتوانێ ئەو بەرنامەی کە لە باخچە و ناوەندی فێربوونی مناڵانە بە ئەنجامی ئەگەیەنێت، چۆن ئەتوانێ ئەمە بە دایک و باوکان بگەیەنێت و وەڵامدانەوەی دایک و باوکان لەو کاتەیا چۆن ئەبێت؟ خۆی هیچ تۆ کە مناڵ نەیەنی چەند کاتێکی کەم لە لای ئێمەیە ڕاستە ئێمە هاوکارە بین لە پەروەردەکردنا بەڵام دایک و باوکیش دایک و باوکی وایە با بە شێوەی عام قسە بکەین دایکی وایە یعنی هەسەگاڵێ نە ئەگەرەوەی بۆ بکەی بە قسەتەکە نە ئەبێ بین چارەسەرەکەمان بکەین و لەگەڵیا بیبین بۆ پسپۆڕی دەروونی کە زانی مناڵەکەوەینە من بەپێی تەجروبەی خۆم خۆشەویستی زۆر بۆ مناڵەکە دەرەبڕم یانی ئێستا مناڵمان هەیە عینادە کە بەیانیان یە بۆ ناوەندەکە یەکسەر بە باوەشی پێکەم ئەو ڕۆژە هەستەکەم باشترە لە ڕۆژانی تر یان بە دایکی ئەڵێم ئەڵێم لە باداشتە مادەم ئەم هەفتەی عیناد نەبووە لەگەڵمانە ئەمڕۆ بیبە بڵێ جمعە و پێنجشەممە بیبە بۆ یاریەک بەم شێوازە و دایک و باوکیش تا حەدێکی زۆر باش هاوکارمان بوون و سوپاسی ئیدارەش ئەکەم بەڕاستی ئیدارەش زۆر هاوکارمان کاتێک کە کێشەیەک ئەکەینە بەردەمیان ئەڵێن ئەم مناڵە ئەم خۆی هەیە پەیوەندی بە دایک و باوکیان ئەکا و پلان دانێن لە ڕێی ئەو پلانەوە چارەسەری ئەکەن. زۆر باشە بەو پێیەی کە بەشێک لە خێزانەکان لەوانەیە سەردانی کردنیان هەبێ بۆ ماڵی داپیرە و باپیرەیان لەویا بزمەکە دروستە بێ کە ئەڵێت لە ماڵی خۆمە مەزبوتم عینادی ناکا بەڵام کە سەردانی ماڵی باپیرە و نەنکی ئەکا بە تایبەتی ئەو مناڵانەی کە لەوێ دائەنرێن و دایک و باوکەکە ئەچن بۆ دەوام ئەڵێ هەموو پلانەکەمان لێ تێک ئەچێ لەوێ هەرچی بوێ بە ئەنجامی ئەگەیەنێت ئەوانیش وەکو داپیرە و باپیرە ناحەقیان نییە چونکە هەستێکی عاتفیان هەیە. ئەمە چۆن حەل بکرێت چونکە کێشەی کۆمەڵایەتی لێکەوێتەوە. ئەو کێشەیە خۆی بە چەند لایەنێکەوە یعنی ئەگەر ئەزانێت با من حەقیقەت بڵێم یعنی ئێمە منداڵێک یعنی خێزانێک کە منداڵێک دێنێتە دنیاوە ئەبێ حەقی ئەوی پێ بدات لە لایەنی پەروەردەیی و لایەنی پێداویستیەکانەوە بۆی دابین بکات حەقی لایەنی پەروەردەیەکەش ئەوەیە یعنی من زۆر زۆر بە لای من ئاساییە کە من دایک و باوک لایەنی سێ ساڵی یەکەمی بکا بە ئیجازە بیکا بە شێوازێ لە شێوازەکان کە پەروەردەی منداڵەکەی لەلا ئاخر ئەگەر گرنگتر بێت پێویستی ژیان ئێستا پێویستی قورسە. بێگومان پێویستی ژیانیش کاریگەری هەیە بەڵام هەموومان ئێمە بۆ ئەوەیە کە مورتاحییەک و ئارامییەکمان هەبێت، ئەگەر منداڵێکی خوانەخواستە لە ڕێ لادەر یاخود ئەوەی عینادمان هەبێت دواتر ئەبینی ئەم پێویستیانە لەوانەیە دووقاتی. کاتی ئەو پێویستیە کە ئێستا بەدەستمان هێناوە تیا لە منداڵەکە سەرف کەینەوە بەدەستی نێگە لەبەرئەوە شێوازی مامەڵە کردن ئەگەر لە شوێنێکە لە شوێنێکی کارایە شوێنی کارەکەی کەمتر کاتەوە گرنگی دان بە لایەنی پەروەردە کردنی مناڵەکە مە گرنگترە بێگومان هەندێ بارودۆخیشمان هەیە کە بۆمنە کەسانی ترە لای ماڵ پوریەتی ماڵ کەسانی دیکە هەر کەسێکی کە نزیکە هەندێ جار لە ماڵ دراوسێکانی جەمە دانرێ یانی تا تەقریبەن من ناتوانم بڵێم شتێکە کە قابلی هەموو چارەسەرە بەڵام ئەمە یەکەمیان ئەو خێزانی کە ئەیدۆزنەوە بڵێ بەو ماڵە بڵێن یاخود بەو کەسە بڵێن کە ئەم چاودێری مناڵەکان بڵێ ئێمە پەیڕەو پرۆگرامەکەمان ئاوە ئەگەر بکرێت تۆش بەم شێوازە بێ یەعنی پەیڕەو پرۆگرامی ماڵ خۆتان خاتوونێکە لە ماڵی خەسوو خەزووری مناڵەکەی دائەنێ یاخود لە لای دایک و باوکی دایئەنێ ئەسڵەن لەوانەیە لێشی توڕە بن کە ئەمە نەوەی ئێمەیە یانی چۆن ئەتوانن ئەمە بڵێن؟ وەڵا ڕاستەکەی دیت ئەویان ئەکەوێتە ژێر کاریگەری ئەو دایک و باوکەوە یانی هەرچۆنێک بێت ئەبێ ئەو ژینگەیە نەگوازرێتەوە. چونکە ئەوانیش خۆیان بە مافیان هەیە بەسەر ئەو مناڵەوە. یەکەم مافیان هەیە دووەمیشیان ئەوان خۆشیان بە مستەحەق و ئەڵێ ئێمە بە ئەزموونترین و لە هەمان کاتێکیشا ئەوان بە سۆز و عازیفەترن یانی مرۆڤەکان هەتاوەکو تەمەنیان زیاتر بێت سۆز و عاتیفیان زیاتر بە تایبەتی بەرامبەر منداڵەکان زیاد دەبێت. لەبەرئەوە ئەگەر بکرێت یەکەمیان ڕێنمایی منداڵەکە بکەن نەک ئەوەی کە بڵێ بە گوێی بۆ منە دایە بابە بمەکە یانی مەبەستی دایک و باوکی خۆیەتی بە شێوازە لە شێوازەکان بڵێ ئەم شێوازەیە کە لەوێ پەیڕەوی ئەکەی یانی پێش ئەوەی کە بینێرن منداڵەکەیان. باشە یانی ئاساییە لە ماڵی خۆی بەپێی پلان و پڕۆگرامی خۆی بڕوا ئاساییە مناڵ هەفتەی ڕۆژێ دوو ڕۆژ خۆشگوزەرانی هەبێ لە ماڵی داپیرە و باپیرە یانی هەموو شتێکی بۆ بکەن ئەبێتە هۆی عینادی یان نا؟ هۆکارە بۆ عینادی هەندێک جار هەیە یەک جار دوو جار ئەم ڕەفتارە دووبارە بێتەوە هۆکارە بۆ عینادی تەنانەت ئەگەر شوێنەکەشی جیاواز بێت؟ بەڵێ بێگومان یانی هەندێک جار ئێمە کاریگەری ئەکاتە سەری پێویست دەکات چی بکرێ ئەمە وەکو ئازادییەکی پێی بدرێ یانی وەکو ئەوەی کە ژینگەیەکی جیاوازە چۆن بۆ نمونە ئێمە لەوانەیە بە درێژای مانگێک دوو مانگێک لە ماڵەوە بین ئەچینە سەفرە و ئەچینە دەرەوە هەموو شتێک وەرئەگرین ئەکرێ ئەمە بۆ منداڵەکە بەم شێوازە ڕوون بکرێتەوە بڵێ یەعنی بۆ نمونە تۆ ئەو جارانە ئەچیتەوێ قەیناکە با ئەمە بکەی بەڵام لە ئێرەوە لە قوتابخانە لە ناوەندە فێربوونەکە لە ماڵێمەوە ئەمە یاساکان و جێبەجێکە و هەندێک جار هەیە وای لێ منداڵەکە کە زۆر داوای ئەوێ ئەکاتەوە ئەبێ ئەوە کۆنترۆڵ بکرێت و کەم بکرێتەوە یعنی ئاساییە هەفتەی جارێک بڕوا بۆ ماڵی داپیرە و باپیرەی لەوێ شتەکان بە ویستی خۆی ئەنجام بدرێ یان دیسان بە تەواوەتی ویستی خۆی نەبێ بەڵام بەشێکی تۆزێ لە ماڵ ئازادی تری هەبێت تا ڕادەی کێشە دروست نەکات. باشتر بێ okay دوایین پرسیارم ئەوەیە ئەگەر عینادی و ئینکاری لە مناڵا بەردەوام بێت چ جۆرە کەسێتیەکی بۆ دروست ئەبێ لە گەورەییا چونکە چەمکێک هەیە ڕستەیەکە کە لەناو کوردا زۆر ئەوترێ گەورە بێ خۆی باش ئەبێت. بەڕاست. بەڵام ئەمەیان باوەڕ ناکەن خۆ باش بێت ئەو چەمکە لەوانەیە بۆ سەردەمێک بوو کە بڵێن هۆکارەکە هەر نەزانرابێت و نەتوێژینەوە بوو نە سەرچاوەیەکی زانستی بێتر هەر ئەوەیە یاڵێ وەکوی کە لە پەندێکی کوردەواری و دەماو دەمەوە هاتبێ بەڵام عینادی هۆکارە سەرەکیشە بۆ تووڕەبوون تووڕەبوونی زۆر کە بینی ماشەڵا ئێستا هەر میللەتی کوردوانە بینی تووڕەیەکی زۆرمان ڕادە بەدەرە یعنی من هۆکارەکەی بەشێکی عینادیە. ئەمە هۆکاری توڕەبوون، توڕەبوونیش بێگومان چەندین لێکەوتی خراپی هەیە هەر لە شێوازی هەڵسوکەوتکردن لەگەڵ کەسانی دەرەوە لەوەکو ئەوەی تەمەن بێت لەگەڵ دوکاندارێکایە لەگەڵ شۆفێرێکایە لەگەڵ دواتر ئەم کەسەش خێزان پێکەێنێ لەگەڵ خێزانەکەیا یەعنی ئەمە عینادی منداڵی هەندێ جارێ هۆکارەکەی بۆ ئایندەی کە لە ڕووی. خۆبەکەمزانی دروست دەکا لە گەورەییا؟ لەبەرئەوەی پێویستیەکان هەموو کەسێ پێویستیەکانی بۆ دابین ناکا؟ هەندێ جار هەیە ئەگەر بڵێین بە پێچەوانەوە ئەوەی کە عینادە خۆ بە چونکە ئەو پێداویستیانەی کە خۆی ویستویەتی و بە زۆر بێت بە هەچ ڕێگایەک بێت بەدەستی هێناوە متمانە بەخۆبوونی زۆر دروست ئەکات ئەم متمانە بەخۆبوونیە دواتر کە من ڕاستم هەر من ئەبێ بە قسەی من هەندێ جار هەیە دواتر پڕۆژە بنیادەنێت کاری هەڵە یە بە مێشکیا بەڵام ئەنجامی ئەیات ئەڵێ کەواتە من متمانە بەخۆبوونم هەیە متمانە بەخۆبوونی هەیە بەڵام پلانی نییە کەواتە دوای ئەمە سەر ئەکێشێ بۆ چۆن ڵێ ڕەفتاری هەڵە و ڕەفتارە هەڵەکانیش هەندێ جار ئەبێتە هۆی ئەوەی کە لە ڕێلادان لە کۆمەڵگا. لە پەیوەندی کۆمەڵایەتییا چۆنە؟ زۆر جار ئەوترێت کەس حەز بە هاوڕێیەتییان ناکات چونکە قسە بەس قسەی خۆیانە. بەڵێ بێگومان هاوڕێیەتی زۆر ئەگرن و تەقریبەن تۆزە لایەنی زمانەوان و قسەکردنیشیان بەهێزە بەڵام هاوڕێیەتیان زۆر کورتخایەنە ماوەیەکی کەمە دواتر وازی لێ هێن یانی ئەوانەی کە لە منداڵیا عینادن ئەمە هۆکارێکە کە وەکو نیشانەیەک ناڵێین هەموو کەسێک وا بووە بەڵام بەشێکی زۆریان کە پەیوەندی کۆمەڵایەتیان بەهێزە بەڵام پەیوەندیەکانیان کورتخایەنە بۆ نمونە زوو حەزی لە تێکەڵ بوون هەیە بەڵام زووش بە هەمان شێوە وازی لە ژیانی هاوسەرێتیشا گرفت دروست ئەکا؟ هەندێ جار هەیە بەڵێ یانی ئەبینی ئەو عینادیەی کە خۆی ویستویەتی بۆ نمونە لەوانەیە ئیشێک بۆ نمونە هی هاوسەرەکە بێ هی ئافرەتەکە بێ کە لە ماڵەوە ئەنجامی بدات ئەم عینادیەکە بۆ نمونە ئەڵێ مێزە بێ لەویا بێ لە هەمان کات ئەمە ئیشی ئەو نیە بە هەمان شێوە ئەگەر ئافرەتەکەش عیناد بوو بێ بۆ نمونە ئەڵێ ئەو سەیارە بێ بە مێردەکەی ئەڵێ ئەڵێ ئەو سەیارە بێ لەوێ ڕاگری لە هەمان کاتا ئیشی ئەو نیە ئەویش بە هەمان شێوە ئەبێ یەعنی عینادی ئەکات و. پێداگری کەواتە زاڵبوونی فکرەکانی خۆیان ئەبێت. کەسانی دیکەیە کە لە هەمان کاتا ئەوەش کاریگەری کاتە سەر کوشتنی فکرەکانی کەسانی بەرامبەر و کاریگەری کاتە سەر کەسانی بەرامبەریش و خەڵک وای لێکا کە تەعامولێکی کەمتری لەگەڵیا هەبێت. دەسەکانت خۆشبێت زۆر سوپاس کە بە زمانێکی سادە توانیت ڕوونکردنەوەمان بەیتێ بەو هیوایەم کە بینەرانیش سوودیان بینیبێت. بەردەوام بن. لە چارەسەری زاڵبوون بە سەر ئینکاری منداڵدا پێشنیاری ئەم چەند خاڵە دەکرێ، پشتگوێخستن و سەرنجنەدانی ئینکاری منداڵ، بێبەشکردنی لە شتێک کە حەزی لێتی وەک سزا لە بەرامبەر ئەو ئینکارەی کە هەیبووە، دانانی سنوور بۆ منداڵ، ملکەچ نەبوون بۆ منداڵ بەڵام بە شێوازێکی ئارام و میهرەبان. توڕە نەبوون لە منداڵ. توێژینەوە زانستیەکان باس لە چارەسەرکردنی ئینکاری و عینادی ئەکەن لە خوار تەمەنی پێنج ساڵەوە. بۆیە دەستنیشانکردنی ئەم بارودۆخە لە مناڵەکانمان یارمەتیدەر ئەبێ لەوەی کە زووتر چارەسەریان بۆ بدۆزینەوە و شێوازی مامەڵەکردنی خۆمانیان لەگەڵا بگۆڕین بەو ئومێدەی کە لە داهاتووا بتوانن کەسێتییەکیان هەبێ لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان سەرکەوتوو بن. بە هیوای دەرووندروستی بۆ هەموو لایەک.